سڵاوتان لێبێ ئازیزانی من چۆنن بەیوام زۆر زۆر باش بن دڵخۆشم لە بەرنمەیەکی نوێ و بابەتێکی نوێ لەگەڵتانم بۆ ئەوەی کە پێکەوە لەگەڵ کۆمەڵێک مناڵی هاوڕێما گفتوگۆ بکەین بەرنمەکەی ئەمڕۆمان دەربارەی هەڵەکردنە. هەڵەکردن لە لای مناڵ نەک تەنها شتێکی ئاساییە، بەڵکو بەشێکی گرنگە بۆ پرۆسەی فێربوون لە لای مناڵ. هەر وەکو وتراوە ئەوەی هەڵە نەکات فێر نابێ. بۆیە مناڵانیش کاتێک هەڵە ئەکەن لە هەوڵی فێربوونان لە هەوڵی تاقیکردنەوەی شتی نوێیان. جا ئازیزانی من دایک و باوکانی خۆشەویست بینەرانی ئازیز لەگەڵمانا بن تا کۆتایی بەرنامەکەمان بۆی کە ببینن ئێمە ئەتوانین ببین بە مامۆستایەکی میهرەبان یاخود ببین بە سەرچاوەی ترس بۆیان چونکە ئەتوانین مناڵەکانمان ڕابێنین کە لە کاتی هەڵەکردنا ڕاستگۆ بن و پێشتانەڵین دایک و باوکانی خۆشەویست کە چۆن مامەڵە لەگەڵ مناڵەکانیان بکەن کاتێک هەڵە ئەکەن. سڵاوتان لێبێ چۆنن ئەم کاتەتان باش یاخوا باش بن پێم بڵێن ناوتان چییە چەند ساڵن لە کوێ هاتوون با سەرتا لەم هاوڕێمانەوە دەست بکەین من ناوم نێرگزە تەمەنم دوانزە ساڵە لە مەکتەبی مەولانا خالیدەوە هاتووم. بەخێراتی نێرگز گیان. من ناوم من ناوم ئەحمەدە تەمەنم دوانزە ساڵە لە مەکتەبی مەولانا خالیدەوە هاتووم. بەخێرهاتی ئەحمەد گیان خۆشحاڵین. من ناوم من ناوم شانیایە لە تەمەنم 12 سالە لە قوتابخانەی مەولانا خالید هاتووم. بەخێرهاتی شانیا گیان. من ناوم ئیلیایە تەمەنم 12 سالە لە مەکتەبی مەولانا خالیدەوە هاتیتم. دەست خۆش ئیلیا گیان تۆ توانی دابنیشیتەوە ئەمانیش مایکیان لایە زۆر سپاس بۆ هاوکاریت ئێه ئێوە ناوتان چییە؟ من ناوم ئیناسە تەمەنم دوانزە ساڵە لە قوتابخانەی مەولانا خالیدەوە هاتووم. بەخێرهاتی ئیناس. من ناوم بڕوا عەبدولستارە لە تەمەنم 12 ساڵە لە مەکتەبی مەولانا خالیدەوە هاتووم. خۆشحاڵین بڕوا گیان. من ناوم ئیلینا ئامانجە دوانزە ساڵم لە قوتابخانەی مەولانا خالیدی بنەڕەتیم. بەخێرهاتی. ناوم ئاکار لە قوتابخانەی تەمەنم دوانزە ساڵ لە قوتابخانەی مەولانا خالیدەوە هاتووم. بەخێرهاتی ئاکار گیان. زۆر باشە هەروەکو ئێستا بە بینەرانم وت بابەتەکەمان لەسەر هەڵەکردنە چەند کەس لە ئێوە تا ئێستا هەڵی کردووە هەمومان وانە لە برۆی هەڵەکردن شتێکی زۆر ئاساییە ئەگەر بێت و هەڵە نەکەین واتە ئێمە هەر لە شوێنی خۆمانین بۆ نمونە ئێستا ئێمە لە کاتی بەرنمەیە پێشەوەی دەست پێکەین من دووسێ هەڵم کرد و دووبارەمان کردەوە ئەمە هەڵەیەکە کە ئێمە لەوانەیە ڕۆژانە ئەوانەی کە کاری میدیایی ئەەکەن بەری بکەوین بۆیە ئێوەش دڵنیام لەم تەمەنەی ئێستەی خۆتانە کۆمەڵێک هەڵە هەیە کە کردوتانە بۆیە کاتی ئەوەیە کە باسی کەین با لە ئیلیاوە دەست پێکەین ئیلیا مایکەکە لە لای تۆیە باس هەڵەکەم بکەم؟ بەڵێ هەستە سەر پێ بۆمان باس کە. من کە هەڵەکانم ئەوەیە کە من جاری وایان لە کۆڵانم ها سعات کە بە بانگی ئێوارە بانگ دەدام لەو کاتە لەوانەیە سعات شەش و حەوت بێنەوە دووەمیش هەڵەکەم ئەوەیە کە بەبێت پرسی دایک و باوکم دەڕۆمە دەرێ هیوادارم و هەڵە چاکەمەوە. هەر بژیت ئیلیا پێم خۆشە کە ئیستا خۆت هەم دانت پیاناوە کە هەڵەیت و هەمیش هەوڵەیە کە چاکی بکەیتەوە ئەمە کارێکی زۆر زۆر باشە باشە پێم بڵێ ئەو کاتی کە درەن ئەڕۆیتەوە بۆ ماڵەوە و ئەشزانی کە هەڵەیە چ هەستێکە هەیە یعنی هەست بە هەڵەکەکەی بێتاقەتە بی یان مایکەکە بگرە بۆی کە گوێم لێت بێ هەست بە هەڵەکە دەکەم ئەی باشە کە هەست بە هەڵەکەتەکەی تا ئیستا چەند جار دووبارەت کردوێت دوو جار سێ جارەها دوو جار سێ جار باش ئەی بالی پرسین کە ئەڕاتەوە ماڵەوە خێزانەکەت لێت تووڕابن ئەڵێن دووبارە درەن هاتیتەوە بۆچی ئیلیا هەر دەرێ لە بەچی درەنگ هاتیتەوە ئەو جارە درەنگ مەیەوە کە بانگی دا ئەو کاتە وەرە. زۆر باشە کەواتە خێزانەکەت هۆکارەکەت لێ پرسن نەک یەکسەر تووڕە بن لێت ئەوەش زۆر باشە. باش ئەی پێمان بڵێ کە ئێستا پێت وتین هەڵەکەم ئەوەیە کە درەن ئەڕۆم یان جاری وایە بیرمەچێ پرس کەم یان پرس ناکەم کە ئەمەش کارێکی زۆر هەڵەیە لە بەرەوەی کە ئێمە هەچیەک بکەین بە تایبەتی لە تەمەنی ئێوە پێویستە بە خێزانەکانتان بڵێن بۆی کە ئاگادار بن لە برۆی خوانەخواستە ئەگەر تووشی شتێک بن یان پێویستان بە هاوکاری بێ بۆی کە ئەوان بتوانن لەگەڵتانا بن ئینجا لەگەڵیشیا لە کۆتایی یا پێت وتین کە حەزەکەی چاکی بکەیت کەواتە هەوڵیشت بۆ یاوە باش چۆن ئەم هەڵەی کە هەتە چاکیەکەی بۆی کە ببێ بە نمونەیەک بۆ مناڵەکانی تریش و ئەوانەی کە ئێستا ئەمان بینن ئەگەر وەکو تۆ ئەو هەڵەیە بکەن چی بکەن بۆی کە چابن ئەگەر بچنە دەرەوە دەبێ یەکەم جار دەبێ بڕۆن پرس بە داکی بکەن ئەگەر هێشتی دەڕاتە دەرەوە ئەگەر نەیهێشت دەبێ بە قسەی بکە ناوێ بڕاتە دەرەوە. ڕاستە هەر بژیت ئەی بۆ کاتەکە؟ کاتەکە ها لای کە عەسر بانگ دەدا ئەو کات دەڕۆمە دەرەوە مەلای ئێوارەش بانگ بدا دێمەوە ماڵەوە. باش تۆ لە سەعاتە زانی وانە؟ ئارۆڵە. ئەتوانی سەعاتێکیش کەیتە دەستت سێری سەعات کەی بزانی چەندێکم ماوە ئەگەر بۆی کە زۆر دوور نەکەوی تۆیان دە دقە پێنج دقە پێشەوەی کە لە کاتەکەت لابا بڕۆیتەوە ماڵەوە بۆی لە سەعاتەکەی خۆتا لە ماڵەوە بی ئەوەش ڕێگەیەکی باشەوانە ئێوە چارەسەری ترتان پێ کەی تر چارەسەری پێ بۆم بابەتی ئیلیا کەستان پێتان نییە؟ چارەسەرێکمان بۆ دۆزیویتەتەوە هیوادارین کە سوودی لێ ببینی و دەست خۆش بێ کە باسی هەڵەکەی خۆت کرد فەرموو دانیشە کەی تر باسی هەڵەکەی خۆیەکا بۆمان نێرگز مایکەکە لە ئیلیا وەربگرە من کە تەمەنم پێنج ساڵ بوو لە شوقەکان لە شوقە لە شوقەیا ئەژیاین جا چووم ئاو بخۆمەوە جا کە پەرداخەکەم هەڵکرد نازانم شتێیای لە دڵم کە پەرداخەکە هەڵڵم هەڵما ئیتر دوایەوە دایکم وتی ئەو زرمەیە چییە وتم واق پەرداخەکە کەوتۆتە خوارەوە وتی ئاخر ئەوە خۆ پەرش کراتەوە بەو ناوەیە بۆچی کرا بۆ کێ هەڵی یاوە وتم کەس هەڵی نیا کەوتۆتە خوارەوە جا دای کەوتبووە ژێر کانتەر و سەلاج و شتەکە دایکم دەری کرد دەستی بڕا دایکم. ئۆ لەبەرەوەی کە شکا بوو. باشە ئەی پێم بڵێ ئەمە تۆ پێنج ساڵ بووی کە ئەم هەڵەیەت کردو ئیسە چەند ساڵی؟ دوانزە. دوانزە ساڵی تەمەن درێژ بی واتە سەیری کەن چەند ساڵە بیرێتی کە ئەو هەڵەی کردووە ئێستا بۆمان باسەکە لەبەرەوەی کە دڵنیام دووبارەت کردوەوە یان دووبارەت نەکردوەوە دووبارە کراوەتە بەس بە لە ئەنقەستا نەبووە. ئا ئەمەیان بەبێ هۆکار بووە زۆر باشە کاتە دڵخۆشم کە تۆش دانێ بە هەڵەیەک تا ناکرد لە تەمەنێکی زۆر بچووکە ئەنجام یاوە بەبێ ئەوەی کە بزانی هەڵەیە بەڵام ئێستا دڵنیام کە ئەزانی جابینەران مناڵەکانی هاوڕێم مناڵ لە تەمەنی سێ ساڵ کە ئیتر ئەتوانێت بجوڵێت و لەگەڵمان نابێت و لە ناو خێزانەکان نابێت هەتا تەمەنی شش ساڵیش سێ بۆ شش ساڵ نازانن کە هەڵەیە یاخود باشە وەک نێرگز کە پێنج ساڵ بووە ئەم ئەو کاری کە کردوێتی و پەرداخەکەی فڕیاوە ئیستا بە دوانزە ساڵی نایکا لە بەرەو کاتە تەمەنی زۆر بچووک بووە. بۆیە دایک و باوکانی خۆشەویست ئەو مناڵانەی کە تەمەنیان لە نێوان سێ بۆ شەش ساڵایە پێویستە کە لێیان تووڕە نەبین چونکە ئەوان نازانن کارەکە ڕاستە یاخود هەڵەیە و بیرکردنەوەکانیان وەکو گەورە بەکار نایەنن تەنها بە هەست بڕیارێن. دەست خۆش خاڵێکی زۆر گرنگمان باس کرد لەگەڵ تۆیا نێرگز ئەی پێمان بڵێ ئەو کاتە کە ئەوەت فڕێە و لەگەڵ دایکتا بەداخەوە درۆکت کردووە لەبەرەوەی کە پێت وتووە لە دەست کەوتووە خۆی بەڵام واژ نەبووە ئەی دواتر سزاد وەرگر؟ نەوەڵا سزام وەرنەگرت بەس هەفتەیە لەمەو پێش گێڕامەوە یانی دیسانەوە وتم ئاوا بە ئەنقەست کردم و ئەو شتانە دایکم گاڵتەی لێ هاوەی وت هینە پێنج ساڵ بوویت و هیچ نییە و ئاوا ئەو شتانە کەچی دەمێکە هینمان کردوە بارمان کردو چون لە شوقەوە هاتوینەتە خانوو بەڵێ پیرۆزیشتان بێ زۆر سوپاس. ئەم، یانی دەمێکە دایکم هین بوو دەستی کرد بە پێکەنین وتی برا گیان ئاها ئانی دەستم بڕا بۆنی ئەو شتەوە تۆ هەڵێیاوە جا دایکم خێرەکەی زۆر زۆر بوو بۆیە ئەو بەداخەوە. کەواتە مناڵەکان گرنگترین شت ئەوەیە لە کاتی هەڵەکردنا دان بە هەڵەکانمانا بنێین و هەرگیز درۆ مەکەن باشە ئەگەر بێت و ئێمە درۆ بکەین واتە هەڵە بە هەڵەیەکی تر چاکەینەوە بەڵام ئەگەر ڕاستگۆ بین ئەو کاتە ئێمە کەسێکی زۆر زۆر بەهێز دەبین و لە داهاتووشە وامان لێت کە ئەگەر هەڵەکانیشمان تۆزێک سەختتر بێ ناخۆشتر بێ بتوانین کە باسی کەین. بۆیە پێم خۆشە نێرگس ئێستا ئەتوانی دان بە هەڵەکە تا بنێی و باسیەکەی بە هیوام کە هەرگیز درۆ نەکەیتەوە لەگەڵ دایک و باوکتا بۆی کە بتوانن ئەوانیش هاوکاریت کەن باشە دەست خۆش باش کەیتر شتێکی هەیە بۆمان باس بکات بڕێن لای ئەحمد بینە لای تۆ ئێ وەڵا من ئێ هەڵەکەم ئەوەیە کە زوو هەڵەچم. زوو هەڵەچی واتە تووڕەیە ئەحمد لە کەسێکی تووڕەش ناچی ئەحمد دەزانی باشە پێمان بڵێ بە لەو کاتانی کە تووڕابیت و هەڵەچیت هەڵە ئەکەیت چ شتێک چ شتێکت یان کردووە کە لە بیرت نەچۆتەوە و ئەڵیت ئەوە هەڵەیە لە کاتی تووڕە بوو شتێکت کردبێ کە بیرت نەچۆتەوە یان وەکو نێرگز ئەگەر هی تەمەنێکی بچووکیش بێ بیرت مابێ پەرداخم شکانوە تۆش پەرداخ شکانوە بەڵێ کاتە تۆ لە کاتی تووڕەبوو ناشکانتە نێرگز هەر بە بێ مەبەست کردوێتی لە بەری کە تەمەنی بچووک بوو بەڵام تۆ کاتی تووڕەبوون واتە تووڕەبوون هەڵەیە وانە سێرکەن کاتە زانیمان وەکو ئەحمد بۆی باس کردین دەربڕینی هەستەکانمان ئاساییە و بەرنمەیەکیشمان هەبوو ئەتوان ئێوەش بیبینەوە لە ڕێگەی یوتوبەکەمان و کورسات کیس هەر لە بەرنامەی گفتوگۆ لەگەڵ ئێوە باسی تووڕەبوونمان کرد و باسی چارەسەرەکانیشمان کردووە بەڵام ئەمڕۆ بابەتەکەمان هەڵەکردنە بەڵام ئەحمەد بۆی باس کردین کە تووڕە ئەبێت هەڵە ئەکات بۆیە گرنگە کە کاتێک گەستەکانمان دەرەبڕین ئاگادار بین بتوانین کە کۆنتترۆلی بکەین چونکە ئەگەر کۆنتترۆلی نەکەین تووڕەبوونەکەمان زۆر زۆر بێ هەڵی لێکەوێتەوە و ئەحمد کە بۆی باس کردین دەست خۆش بێ ئەحمەدیان باشە با پرسیارێک لە تۆکەم چ هەستێکە هەبوو کاتێک ئەو هەڵێت کرد یاخود کە تووڕابی چ هەستێکە هەیە؟ وەڵایی نازانم. نازانی؟ بۆ نمونە من کاتێک هەڵاکەم دواتر هەستی زەم بم بێ واتە زۆر پێم ناخۆشە بێ تااقەتە بم یان ئەچم داوای لێبوردنەکەم یان هەوڵێم چاکی کەمەوە تۆ چ هەستێک دەبێت جاری وا لە بێتاقەتیا تووڕابم ئەو جاری وا لە بێتاقەتیا تووڕابی ئەی باش بۆچی بێتاقەتە بیکەواتە وەڵی ئاکە ماڵۆ ئەڕۆم بۆ شوێنە ئیتر ئەو کاتە. کاتە ئەحمد ئەگەر چاوەڕێ زۆر بکات و زۆر بڕا بۆ شوێنان هەستەکەم بێتاقەتە بێ بۆیە ئەو کاتانە تووڕابێ ئاساییە. منیش جاری وایە کە زۆر لە شوێنێک دانیشم یاخود بەرنمەیەک زۆرمان پێچێ بێتاقەتە بم بەڵام تووڕەش نابم بن کاتە تۆش هەوڵ بە کە تووڕەبوونەکە چاکەی باش بۆی کە هەڵە نەکەیت هەر بژیت. گرنگترین شتیش کە ئەمڕۆ باسمان کرد ئەوەیە کە لە لامان ئاسایی بێ هەڵەکردن بەڵام پێویستە لێوەشی فێربین هەر بژیت دەست خۆش لەم ڕیزەیە شانیا قسەی بۆ نەکردین. شانیا تۆ بیری هەڵەیەکی خۆت ماوە بۆمان باس بکەی بۆی کە ئێمەش و بینەرانیش سوود لە هەڵەکەی تۆ بینین دەرسی لێوە وەربگرین مناڵ بووم مورو مایکەکە نزیکەرە مناڵ بووم مورو شتم هەبوو قاپێکم هێناوت مورۆکانی تێکەم بە دایکمەمەوە نەمزانی لە جیاتی قاپەکە بگرم مورۆکەم گرت هاتە قاپەکە دوای شکا منیش هەنێ جار شتەکانم لێ تێکە چێ ئێوە ژواتان لێ هاتووە باش ئەمە بە هەڵای بینی لەبەرەوەی کە وەک ئەو دوو هاوڕێی ترمان کە بۆی باس کردوین شکاندنی شتەکان هەڵەیە لەبەرەوەی کە ڕەنگە وەکو دایکی نێرگز زیانمان پێ بگات یاخود ماڵەکە پەرش و بڵاوەکەین پێم بڵێ لەو کاتانەیە کە تۆ هەڵەیەکەکەی شتێک ئەشکێنیت پێت خۆشە دایک و باوکت چۆن مامەڵەت لەگەڵا بکەن؟ یانی لێم توڕە نەبن یانی هەر بە ئاسایی وەریگرن. ئەی باشە ئەو کاتێک کە لە جیاتی قاپەکە بگری مورۆکەت گرت دایک و باوکت چیان وت؟ دایکم وتی ئەوە چی بوو وتم لە سەربانەوە گرمە بوو. وتت لە سەربانەوە؟ ئا واتە دواتر خۆت کۆت کردەوە؟ بەڵێ. دایکت ئاگادار نەبوو؟ نا دوای خوشکەکەم بەسەرا هاتەوە. باشە ئەی هیچ زیانە پێ نەگەیشت؟ نا یەکسەر ڕام کرد. چیت کرد؟ ڕام کرد. ڕات کرد؟ واتە ترساوی. چونکە زۆر لە خۆمەوە نزیک بوو. زۆر باشە با پرسیارێکت لێ بکەم شانیا ئەگەر بێت و کەسێک هەمان هەڵەی تۆ بکە تۆ چۆن مامەڵەی لەگەڵاکەی بۆ نمونە من ئێستا قاپێکم بەنێ لە دەستم بکەوێ بشکێت لەم ژوورا بەس من و تۆی لێبین تۆ چێکیت چیم پێڵیت ئەڵم مەیشارۆ لە دایک و باوکە. مەیشارمەوە؟ ئەم باش بەس ئەگەر دایک و باوکمی لێ نەبێت لێرە بەس من و تۆ بین تۆ بی بە دایکی من ئەو کاتە تۆ چی بەم نەڵێ لێم توڕابیت باش ئەی چیم پێڵیت باسایی وەرگریان بە کوی نەکات یان بە دایکی هاتۆ کوی کات چکە دوای عزەتی پێگە کۆشی نەکەمەوە نای دوای کەواتە تۆ ئەڵێی ئاسایی وەری بگرە قەیناکە وازیشی لێ بێنە دوایی یەکێک یەت کۆیەکاتەوە هاوکاریمانەکات دەست خۆش دابنیشە شانیا گیان مناڵەکان بینەرانی خۆشەوی سێرکەن مناڵان زۆر ئەترسن ئێوە لەبەر ئەوەی کە کاتێک هەڵە ئەکەن پێتان خۆشە کە بە نەرمی مامەڵەتان لەگەڵا بکرێ بۆیە ئەترسن لەوەی کە دایک و باوکتان لێتان تووڕە بێ هاوارکەم بەسەرتانە یاخود سزاتان بن یارەکانتان لێ دوور بخەنەوە یاخود کۆمەڵێک سزای گەورەتر کە بۆ ئێوە ناخۆش بێت بۆیە گرنگترین شت ئەوەیە لێرەیە دایک و باوکان هاوکاری مناڵەکان بکەن لە کاتی هەڵەکانی مناڵەکانیانە لەسەر خۆ بن هەناسەیەکی قوڵ هەڵمژن بۆی کە ئارام ببنەوە دواتر گوێ لە مناڵەکان بگرن لەوانەیە ڕەنگە مەبەستیان نەبوو بێت کە ئەو هەڵەیە بکەن یاخود ویستبێتیان کارێکی باش بکەن بەڵام کارەکە وای لێ هاتووە بۆ نمونە شانیا کە ویستێتی شتێک دروست بکات بەڵام بەبێ مەبەست قاپەکەی کەوتووە و هەڵەیەکی کردووە بەڵام لە ئەسڵا شانیا ویستوێتی کە کارێکی باش کات بەڵام بە هەڵە شکاوەتەوە بۆیە دایک و باوکان پێویستە گوێ لە چیرۆکی مناڵەکان بگرن بۆی کە بتوانن هاوکاریان بن دەست خۆش منیش لەوە تێگەشتم شانیا کە پێویستە چۆن تۆ پێت خۆشە و بە من ئەڵێ ئەگەر من هەڵەکەم کرد لێم تووڕە نابی بۆیە پێت خۆشە کە دایک و باوکیشی لێ تووڕە نەبن و منیش لێرە و ئاگادارم کردنەوە دەست خۆش ئەڕۆینە لای ئاکار. تەلەفزیۆنم شکاندووە. تەلەفزیۆنت شکاندووە. بە زۆر مناڵ بووم. بە زۆر مناڵ بوویت چەند ساڵ بوویت؟ نزیکی پێ شەش. پێ شەش ساڵ ڕاستە بچکۆلە بووی ئەو کاتە. پێم بڵێ بۆ شکانێ چۆن شکا چیرۆکەکەمان بۆ باسکە. قوتوویەکم هەڵگرتبوو ئیتر مناڵ بووم نەمزانی بوو یا بووم بە تەلەفزیۆنەکەیە. ئا بەبێ مەبەست. واتە بیرت نەکردبووە کام قوتووە گەورەیە لەوانەیە بیەن بە تەلەفیزیۆنەکە بیشکێنێ یان شتێ لەوانەیە ئەو کاتە ویست بێت دیاری بکەی وانە دواتر شکاوە و هەڵەکە ئەی ڕوویاوە ئەی پێمان بڵێ دایک و باوکە چۆن مامەڵیان لەگەڵ کردی من هیچم بەس ئەوانی شیزیانەوە بەس وتی بۆ شکاندوتە پرسیاری ئەوان لێ کردی کە بۆ شکاندوتە باش دەست خۆش ئەتوانی دابنیشیتەوە ئەجا گرنگترین شت لێرە ئەوەیە کاتێک کە یەکێک هەڵاکە مناڵەکان ئێوە خۆشتان ئەگەر بینیتان هاوڕێکتان هەڵی کرد یاخود خوشک و براکانتانانی کە لێوە گەورەتریش بێ یاخود بچووکتریش بێ کاتێک هەڵاکن یەکسەر پێیان مەڵن ئەوە بۆچی ئەوەتان کرد لیان تووڕە بن باش چونکە لەوانەیە لەو کاتەیە ڕاستێکەتان پێ نەڵێن یاخود پێچەوانەی کەنەوە شتێکی تر دروست بکەن چیرۆکێکتان بۆ باسکەم لەسەر ئەوە کوڕێک هەبوو ناوی ئاری بوو زۆری حەز لە یاری دووگۆڵی بوو ئیتر ڕۆژێکیان ڕۆشتە دەرەوە لە حوشەکەی خۆیان دەستی کرد بە یاریکردن دایکی هات پێیوە دوتی تۆپەکە زۆر بە قایمی هەڵمەیە لەبەرەوەی کە ڕەنگە پەنجەرەکان بشکێنێت لەبەرەوەی کە حوشەکەیان بچکۆلە بوو زۆر گەورە نەبوو. ئیتر ئاری ڕاستی ئاگای لە خۆی نەما کەوتبووە ناو یارێکەوە کاتێکی زانی کە شوتەکەی هەڵلا پەنجەرەکەی لای دەستە چەپی ماڵەکە هەمووی شکا. کە دایکی ڕای کرد هاوبۆلای وتی ئەوە چی بوو چی ڕوویاوە ئەزانین ئاری وتی چی؟ کێ زانێ ئاری وتی چی؟ شانیا تۆ هەستەکەی ئاری وتی بێتی چی لەو کاتێ؟ نازانی؟ ئادەی مایکەکە بەن بە نێرگز هەستەکەم وتوێتی پشیلێ شتێ شکاندوێتی. هەر بژیت. ئاری بیری لەوە کردبۆوە وەکو نێرگز وتی کە بیرکاتەوە بڵێ پشیلەیەک بوو یان لە خۆیەوە تۆپەکە ئاوا ڕۆیان شتێک بەڵام کاتێک کە دایکی لی پرسی ئەوە چی بوو یەکسەر وتی دایکە داوای لێبوردنەکەم ئەوە من ئاگام لە خۆم نەما و شوتەکەم زۆر بەهێز بوو. ئەنجا بڵێن دوای ئەوە چی ڕوویە دایکی پێکەنی پێکەنی وتی نا ئاری گیان زۆر زۆر ئاساییە پێم خۆشە کە ڕاستگۆ بووی لەگەڵ منا و ڕاستێکە دووتووە. ئینجا با مایکەکە بن بەم هاوڕێیەمان ئیناس بابزانم چی لەمە فێر بوو. ئیناس پێمان بڵێ لەم چیرۆکە چی فێر بووی؟ فێربووین کە درۆ نەکەین لەگەڵ دایک و باوکمان. هەر بژیت کاتێک کە هەڵاکەین لەبەرئەوەی ئەگەر بێت و ئێستا ئاری بیوتایە پشیلەکە وای لێ کردووە ئەو کاتە دایکی دڵنیام کە باوەڕی پێ ناکرد و متمانەشی پێ ناما لەبەرئەوەی کە مناڵەکان دایکی ئاری بە ئاری وت ڕاستە پەنجەرەکەمان شکاوە شوشەکەمان شکاوە بەڵام چاکە بێتەوە بەس ئەگەر بێت و ئاری تۆ لەگەڵ منە ڕاستگۆ نەبوویتایە ئەو کاتە متمانەی متمانەی نێوان ئێمە ئەشکا و هەرگیز چانابەوە بۆیە پێویستە کە هەمیشە ڕاستگۆ بین. ئەی باشە پێم بڵێ ئیناس تۆ قەت هەڵەت کردووە کە ترسابیت لەوەی کە سزا بدرێی یاخود دایک و باوکت تووڕە بن لێت درۆت کردبێت؟ جارێکیان لەگەڵ براکەمان شەڕمان کرد مۆبایلم تێگرت خۆی لە بەر دیوارەکەکەم دایکم وتی ئەوە چێ وتم مۆبایلەکەم لە دەست کەوتۆتە خوارو. ئا واتە ڕووی یاوە باش ئەی ئێستا لە دوای ئەم چیرۆکەی کە من بۆ تۆم باس کرد ئەگەر کات بگەڕێتەوە هەمان قساکەیت یاخود پێڵی کە مۆبایلەکە تۆ هەڵت داوە پێڵم هەڵم یا هەر بژیت ئەزین بۆ ئیناس ئەگەر بێت و ئێمە ڕاستگۆ بین ئێوە لە داهاتوە کەسێکی زۆر بەهێزتان لێ دەرەچێت کە ئەتوانن متمانە بە خۆتان کەن ئەوەی کە لەلاتان قورسە بیڵێن. چونکە ئەگەر بێت و ئێمە درۆ بکەین لەگەڵ یەکتری شەوان کە ئەخەوین زۆر نامۆرتا هەبین واتە هەستێکی خۆشمان نابێت ناتوانین بخەوین بیری لێکەینەوە یانەکو نێرگز کە باسی کرد هەڵەیەکی کردووە لە پێنج ساڵێ بەڵام تا ئیستە بیری ماوە لەبەرەوەی کە ئەو کاتە ڕاستگۆ نەبووە بۆیە شتەکان هەمیشە لە مێشکمان ئەمێنێتەوە بۆیە گرنگترین شت ئەوەیە کە ڕاستگۆ بین دەست خۆش نێرگز چیت هەیە کە پێمان بڵێن جارێکیان لەگەڵ خوشەکەمان شەڕێکمان کرد لەسەر جانتا جانتاکە دایکم وتی جار جار یەکتری بەکاری جار جار خوشەکەم بەکاری جار جار من ئینجا هین بوو وتم نازە بمەرێ من پێویست بێتی وتی تۆ ناتەوێت تو ئەوە گەوران نییە وتی ئاخر بمەرێ دوای بۆ تهێنمەوە وعد بێ بۆ تهێنمەوە وتی نایهێنی تۆ ئەزانم ئەی چی شتێکی لێکەیت و خراپیەکەی ئەمە وای لێ ناکەم جاوتی لاچۆ بڕۆ دەرەوە لە ژوورەکەم چوومە دەرەوە جا تووڕە بوو منیش وتم تۆ دەیمە ئاوهاکی تو شەڕەنی تۆ ئەو شتانەکی کە بۆ خۆی کەڤەرێکی مۆبایل لەویا بوو تێم گرت کەڤەرەکەم تێگرت دەدەیکم قیژاندی لە خوارەوە وتی ئەو ئەوە چی بوو وتمان هیچ نەبوو قسەمان کردووە و شتێک کەوتۆتە خوارەوە خوشاگەم تەبعێکی هەیە کاتە شەرمان بێ هین ناکە بڵێ بە دایکم بڵێ خەتای لە نێوان خۆتان نێوان خۆمان بەڵێ هین بوو وتی ئینجا دوای لەو کاتێ وتی وا نێرگز بوو وتم دایکە و جڵتاکەم ناتێ ئەڵە دایکم لەو لاوتی بیێرێ چیە خۆ نایخوا وتی باڕوەڵا ئەیخوا شتێکی لەیەکە جاهین بوو کەڤەرەکەم چوومە ژوورەکە دریاکەشم بە قایمی داخست ئینجا چوومە ژوورەکەم دەستم کرد بە گریان و دانیشتم دوای ژیر بووم و بەخۆم دەستم کرد بە یاریکردن خۆی هاو بۆ لام خوشەکەم جانتاکی بۆ هێنام وتی هین وتی باشە بەس شەرمە هینە عادزمە بۆ مەگری و لوت مێ بەیەکە. ئیتر وتم باشە قسەشم لەگەڵا نەکرد قسەم لەگەڵ نەکرد بۆ دوو ڕۆژ دوایە خۆی هاوماچی کردمەوە شتانە. دەست خۆش نێرگز گیان کەواتە ئەوەی کە بۆت باس کردین خاڵێکی گرنگ بوو لە بری کە لە سەرەتاشە ئەحمد باسی ئەوەی کرد هەڵەکەی ئەوە بووە کە لە کاتی تووڕەبوونە شتێکە کات کە دواتر بە هەڵە ئەیبینێت و پەشیمانە بێتەوە بۆیە تۆش لە کاتی تووڕەبوونە ئەمە ڕوویاوە گرنگەوەیە کە دان بە هەڵەکە تا بنێی و دووبارەی نەکەیتەوە. دووبارە دەست خۆش بێت ئەڕۆینە لای بڕوا بڕوا باسی هەڵەکەی خۆت نەکردووە وانە؟ تۆ پێمان بڵێ هەڵەت کردووە یان نەتکردووە؟ وەڵا کردووە. ئەی هەڵە شتێکی باشە یان خراپە؟ وەڵی خراپە بەس پێی فێرە بیت. واتە دەرسی لێوە وەرەگرین. ئەکرێ هەڵە بێ بە مامۆستای ئێمە وانە؟ بەڵێ. کاتە هەم خراپەی هەیە هەمیش باشەی هەیە. خراپەکەی ئەو کاتە خراپە کە ئەگەر بێت و هەڵەکە زۆر زۆر دووبارەکەینەوە. بۆ نمونە ئیلیا بۆی باس کردین کە درەن ئەڕاتەوە ماڵەوە هەڵەیە. بۆیە ئەگەر سێ چوار ڕۆژ لەسەر یەک هەمان هەڵە بکات ئەوە هەڵەیەکی گەورەیە بەڵام ئەگەر بێت و یەکجار کردبێتی و هەوڵ با کە دووبارەی نەکاتەوە ئاساییە بۆیە ئەکرێ لێوی فێربین یاخود ئەکرێ ببێ بە هەڵەیەکی گەورە ئەجا بۆمان باسکە هەڵەکەی تۆ وڵایی ئێمە لەگەڵ ڕفیقانمان لە دەرەوە بووین لە خانوویەکە هێشتا تەواو نەکرابوو دایشتبووی بۆ خۆمان ئیتر خاوەنەکەی یا و ئێمەی زۆ زۆر تووڕە بوو ئێمەی ئێمەی دەرکرد و هاتە سەر ماڵمان تۆڵای ئێمەش ئێمەش ویستمان حەقینەوە ڕۆشتین پەنجەرەکەیمان شکاند اینجا دوای زانیمان هەڵمان کردووە ڕۆشتین داوای لێبوردنمان لێ کرد و وتی هیچ نییە. دەست خۆش واتە ئەو کاتە کە ئەو هەڵەیەتان کرد بەڵێ. لەگەڵ هاوڕێکانتا لە هەمان ڕۆژا بڕیارتان نا کە بڕۆن داوای لێبوردن کەن؟ نەوەڵا یەکەمجار شکاندمان ئینجا دوو سێ ڕۆژی تیا پەڕی ئینجا من بە هاوڕێکانم وتم با بچین داوای لێبوردنی لێ کەین. تۆ پێت وتن؟ بەڵێ. ئەی ئەوان وتیان چی؟ ئەوان وتیان باشە با بچین. ئەترسان لەوەی بێن یان خۆت وتیان باش؟ وەڵا کێشەیان نەبوو. کێشەیان نەبوو؟ بەڵێ. ڕەنگە لە سەرەتاشا بۆیە یەکسەر داوای لێبردنتان نەکردبێ ترسابێتن لەوەی کە شتێک ڕووبات بەڵێ. یاخود چوزانم سزایەکی گەورە وەربگرن بۆیە دواتر داوای لێبوردنتان کردووە بەس پێم خۆشە کە لە کۆتایە داوای لێبوردنتان کردووە و دڵنیام ئەویش لێوەی بوریوە. بەڵێ. دەست خۆش. سا بە ئێمە ئەڵێ هەموو جارێ کاتێ ئێمە لەو گەڕەکە یاریکەین ئەڵێ ئاگاو لێ بە کەس نەچێتە ناو ماڵەکە. واتە ئێستا ئێوە بوون بە هاوڕێی و ئاگاشتان لە شوێنەکەیە. بەڵێ. بوون بە نمونە بۆ مناڵی تر. دەست خۆش بێ بەڕاستی نمونێکی زۆر جوان بوو. بەیوام کە ئەمەش وەکو چیرۆکێک سوودی لێ ببینن. دەست خۆش بڕوا گیان. مایکەکە بیە بە هاوڕێکەی دوامانەوە کە ناوی ئیلینایە. ئیلینا تۆ بۆمان باسکە گەورەترین هەڵە کە تا ئێستا کردبێتە چی بوو؟ وەڵا ڕۆژێ لە پۆلی پێنج بووم ئینجا ئیمتیحانم بوو باشە تر دایکم هەر پێی وتم سەعی بکە جا منیش بە گوێم نەئەکرد یانی سەعیم کرد بەس بە کەمی جا کە بەیانەکەی ئیمتیحانم کرد نمرەیەکی کەمم هێنا کە وەرم گرتەوە جا دایکیشم تۆزە توڕە لێم باش واتە تۆ هەستەکەی ئەگەر بێت و بە باشی نەخوێنیت و نمرەیەکی باش بەدەست نێنی هەڵەیە بەڵێ دەست خۆش زۆر ڕاستە لە بەرەوەی کە ئێوە کاتێکی باشتان هەیە لە ڕۆژەکەیە ئەتوانن کە سوودی لێ ببینن لە بریەوەی کە خۆتان مەشغوڵکەن بە هەنێک یاری لابەلاوە یاخود خەوەوە ئەتوانن کاتێکی دیاریکراوی باش دابنێن بۆ سعیکردن بۆی کە نمرەی باش بەدەست بێنن باش ئەی پێم بڵێ دواتر چۆن دڵی دایکە چاکرد بەڵام چۆن بڵێم ینی کە بۆ ئیمتحانەکانی تر مابوو دایکم وتی سعی زیاتر بکە لەبەر ئانە نمرەیەکی بەرزتر بێنیت تر بە قسەم کرد سعیکی سعی زیاترمە کرد واتە دواتر هەوڵدا بەڵێ ئەیسە باشی لە قوتابخانەیە بەڵێ هەر بژیت ئیلینا گیان دەسەکان خۆش بێ توانی دابنیشیتەوە پێم خۆشە کە دایکیش لەگەڵ تا هاوکار بووە بۆی کە بە ئارامی ئامۆژگاری بکە زۆر چاکە ئازیزانی من ئێستا من تێگەشتم لە ئێوە کە هەڵەکانتان چییە و ئێوەش تێگەشتن کە ئاساییە هەڵە بکەن و لەم پۆلەیە کە لەگەڵ منان هەمومان هەڵەمان کردووە و هەمووشمان باسمان کرد و هەمووشمان دانمان پیاناوە کە ئەوانە هەڵەن و دووبارەی ناکەینەوە. چەند کەس لە ئێوە بەڵێنم پێیە کە چیتر ئەو هەڵانەی پێشووتری دووبارە نەکاتەوە؟ هەر بژین دەستان خۆش بێت. دەستان خۆش بێ زۆر باشە خۆشحاڵ بووم کە هەریەکەتان باسی چیرۆکەکەی خۆتان بۆ من کرد و دانتان بە هەڵەکانی خۆتان نا لە کۆتاییا پێم خۆشە بە دایک و باوکان بڵێم کە پێتان خۆش بێ کاتێک مناڵەکانتان هەڵاکەن بەڵام پێویستە خەم بخۆن ئەگەر بێت و مناڵەکانتان هەڵەی نەکرد چونکە لە هەوڵی فێربوونا نین و زیاتریش خەم بخۆن ئەگەر بێت و هەڵە بکەن و دانی پیانەنێن بە هیوام لە ڕێگەی ئەم بەرنامەیەوە مناڵانمان فێرکردبێت کە دان بە هەڵەکانی خۆیان بنێن بۆی کە لە داهاتووە بتوانن بە هەمان شێوە و بەهێزی کار لەسەر هەڵەکانیان بکەن و پێویستە لەسەر گەورەکانیش کە نمونەیەک بن دایک و باوکان وەک من چۆن لە سەرەتایە باسی هەڵەکەی خۆم کرد بۆ مناڵەکان و پێویستە دایک و باوکانیش کە دان بە هەڵەکانی خۆیان بنێن بۆ ئەوەی مناڵان بتوانن لاساییان بکەن و چاویان لێ بکەن و دایک و باوکان پێویستە هەمیشە ئارام بن کاتێک مناڵەکانیان هەڵاکەن گوێیان لێ بگرن ڕەنگە بەبێ مەبەست هەڵەکەیان کردبێت و ڕێگەیان بەن کە خۆیان چارەسەرێک بدۆزنەوە بۆ هەڵەکانی خۆیان و دڵخۆشم کە ئەمڕۆش لەگەڵتانا بووم بە هیوام هەمیشە لەشساغ و دڵخۆش بن ئێوەش تا بەرنمەیەکی تر بەخواتان ئەسپێرم زۆر سپاس بۆ سپۆنسەری بەرنمەکەمان Cedars International School هەروە زۆر سپاس بۆ IQ خواتان لەگەڵ.